مێخەک، هاوڕێ کۆن و بەتەمەنەکەی زۆربەی ئافرەتانی کوردستان کە تاکو ئێستا لەگەڵیاندا ماوەتەوە و جگە لە قەشەنگی بۆنێکی خۆشیشیان پێدەبەخشێ کە ئێستا هاوڕێ و خۆشەویستی زۆربەی کچە گەنجەکانیشە لەبەر تایبەتیەکەی زۆرجار خۆشیان پێویستەکانی خۆیانی لێ دروست دەکەن. خۆم بۆ پشتێنی سەر جلی کوردی بۆ بەر و یەخە و بۆ ملوانکە و ئەو شتانە زۆرم بەکار هێناوە زیاتر لەگەڵ موری ملەوەن و یاخود مەرجان ئەوانە زیاتر بەکاری هێنم بەس دائیمەن مێخەک زیاتر لەگەڵ مەرجان جوانترە و زۆر کەسیش لەگەڵ زێڕ بەکاری دێنێ. ئەو شتێک کە خۆت دروستی دەکەی جوانتر دروستی دەکەی لەوەی کە کەسێک بۆت دروست دەکا و زیاتریش بە خۆم مێخەک دروست دەکەم. لە باشووری کوردستاندا هەرچەندە داری مێخەک نییە، بەڵام مێخەکێکی زۆر هەیە و دوکانداران و بازرگانان هەر لە کۆنەوە لە وڵاتی هیندستان هاوردەی دەکەن، هەر بۆیە ئافرەتانی کوردی پێ ئاشنایە، جگە لە بەکارهێنانیشی بۆ خۆ ڕازاندنەوە بۆ منداڵەکانیشیان هەر لە کۆنەوە بەکاری دەهێنن. ئەو حەتحەتۆکەمان دەکرد، مێخەکمان تێدەکرد، گیانە سۆتکەمان تێدەکرد، ڕیحانەشمان تێکرد لەگەڵ شمری ئەنجا دەمانکوتا لە ئاوانیا و بۆ مندارەکەی ڕاست و چەپ تێمان دەکرد ئەوە بۆ وامان لێ ئەکرد بۆنی خۆش بوو بە دایم ئەو کوڕە بۆنی هیچ کەی نەدەکرد ئیلا بۆنی ئەوەی دەکرد کە لە ملیا بوو. جگە لەوەی وەک هێمایەکی خۆشەویستی سێو مێخەک ڕێژ دەکرێت و بە پەتێکی نیو مەتریشەوە لە نێوان چەند مێخەکێکدا موروی جۆراوجۆر دادەنرێت، بە زۆر شێوازی دیکەش سوود لە مێخەک دەبینرێت. لەناو جلکەکان دەکەن لە بۆی بۆنی جلکەکان خۆش بکات زستانی و هاوینی هەڵ کە هەڵدەگیرێ لەناو جلکەکانیش هەیە زۆری تێ دەکەن لە کنەمە دەیبەن عەینە وەختیش مێخەک بۆ بریانی دەبیتن بەس لەلای مە بە بریانی نەکەن لەناو بریانی دەکەن بە دریشی تێ ناکەن بە نەوعە بەهارەت کە تێکەڵاو دەکرێ ئەو وەختی بەکاری دەینێت. جیاوازتر لە هەموو ئەو بابەتە جوانکاریانەی ئافرەتان بەکاری دەهێنن مێخەکە، چونکە لە کۆمپانیا و کارگەی پیشەسازیدا دروست ناکرێت، بەڵکو کاری دەستی ئافرەتان خۆیانە. دەچم لە بازاڕێ کیلۆیەکی دەینم وەکی هاتمەوە بە قیاسی خەناوکەکەی لە ئاوێی دەکەم هەمووی لە ئاوێ ناکەم. ئەو جۆچ لە ئاوێم کرد ئێوارێ لە ئاوێ دەکەم سبەینێ دەست پێ دەکەم دەرزی و داوی دەینم بە دەرزیوە دەکەم و لەگە مێرووی. بە شێوەیەکی سەرەکی مێخەک بەوە ناسراوە کە هێورکەرەوەیە و ئازاری گەدە و ددان و تا و سەرئێشە کەم دەکاتەوە، یارمەتی هەرسکردنی خێرا دەدات، جگە لە بەکارهێنانی وەک کەرەستەیەکی جوانکاری، بە کۆنترین جۆری بەهاراتیش دادەنرێت. ئیڤان عەبدولڕەحمان، رووداو.